لە گەڕی سێمی خولی نایابی تۆپیپەی کوردستان یانەی هەڵۆی لە یاریگای سۆران میوانداری یانەی پێشمەرگەی هەولێری کرد. یاریەکە لە سەرەتاوە بە یاریەکی سار دەبینرا و تا خولەکی سینا و بژیوان لێدانێکی سزای بۆ یانەی پێشمەرگەی هەولێر هەژمار کرد و یاریزان عەبدوڵڵا سەربەست سەرکەوتوانە جێبەجێ کرد. دوای ئەو گۆڵە یاریزانانی هەردوولا چەند هەلێکی ئاسانی گۆڵکردنیان لەدەستدا، بەڵام گێمی یەکەم بەو ئەنجامە بە کۆتا هات. گێمی دووەمی یاریەکە دەستی پێکردەوە. یاریزانانی پێشمەرگەی هەولێر باشتر دەبینران. لە خولەکی پەنجاویەک فەرهەنگ گۆڵی دووەمی تۆمار کرد و تەنیا دوای دوو خولەکی تر لە خولەکی 53 یاریزان سەربەست عەبدوڵڵا گۆڵی سێمی بۆ پێشمەرگەی هەولێر تۆمار کرد. هەرچی یانەی هەڵۆشە لەو یاریە هیچ گۆڵێکی تۆمار نەکرد. یانەی هەڵۆ هۆکاری شکستەکەیان دەگەڕێنێتەوە بۆ درەنگکەوتنی ئامادەکاریەکانیان و خراپی دۆخی داراییان. والله حتما ئێمە کە ئامانجمانەوە بوو سێ خاڵ بەدەستبێنین، هەدەفەکەشمان تقریبا هەتا حەدێکی زۆر. ئێمە ڕاستە گۆڵەکە تاخیر هات، بەڵام پێش ئەوەش بە یارزان و عوسمان هەلە بیدایەتەوە گەمەکەی بە خۆمان ئاسانکە هەتا حەدێکی زۆریش تێدا یارزانەکان مۆفەق بوون، بەڵام 20 دقەیە کەم حەماسەتی لاعبی هەڵۆ یعنی حەماسەتێکی غێر تەبیعی بوو، دانویست بە هەر نەوعێک بێت ئەو کومکوتیانیان هەیە لە ڕووی حەماسەتەوە پەردەپۆشی بکەن، بەڵام ئێمە هەرچەندە 20 دقەیەک تووشی کێشە بین، بەڵام توانیمان گۆڵ کە گۆڵەکەمان کرد، یعنی ڕێگاکەمان بۆ خۆمان ئاسان کرد. لە شۆتی دووەمیش نەمان هێشت نەفەس بدەن، دوو گۆڵمان لەسەرێ کرد. هۆکارەکەی ئەوە سێم گەمە لە دوایە کەمە تووشی خەسارا بین. هۆکارەکە ئەوەیە 15 ڕۆژ مابوو بوو دەوری ئەمە دەستمان بە ئامادەکاری کردیە لە ڕووی جەستەیوە ئەمە هەروێرانین، یعنی مەجاالمان نەبووە فترە عەدادی بکەن، یعنی لابخۆ لە ڕووی جەستەیوە بەهێزتر بکەن. هۆکار زۆرن، بە زۆر هۆکار لە پشت ئەو تریبونای نایەتە گوتن ئەم نەتوانمە قسانە بکەم، بەس حەولەدەن فەریقیمە نادیمە پیرترین نادی، یعنی بەتەمەنترین نادی ئەمە حەولەدەن ئەو ڕوولا سێ لاعب لە ناو تەشکیلەی سەرەکی بوون یەکەم جارە لە فەریق شەعبی هاتن بوو نایابی کوردستان گەمەی بکەن. یانەی هەڵۆ بە بارودۆخێکی خراپ تێپەڕ دەبێت و لە سێیەم یاری هیچ خاڵی بەدەست نەهێناوە و یانەی پێشمەرگەی هەولێریش خاوەنی 7 خاڵە و لە یاری داهاتووش یانەی هەڵۆ دەبێتە میوانی یانەی دەربەندی خان و یانەی پێشمەرگەی هەولێریش لەگەڵ یانەی سیروانی نوێ یاری دەکات. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.